وەڵا ئازیزان دووبارە سڵاوی خوای گەورەتان لێبێ. لە تەوەری سێیەما باس لە فریاگوزاری سەرەتاییەکەین لە کاتی ڕووداوە نەخوازراوەکاندا، بەڵام پێش ئەوە زانیاریەک هەیە ئەمانەوێ باسی بکەین. ئەمڕۆ لە ئەمڕۆکە کەواتە لە زۆربەی پارێزگاکانی عێراق و بە کەرکووکیشەوە سەعات 11 زەنگی ئاگادارکردنەوە لێدرێ کە ئەمە تەنها تاقیکردنەوەیەکە لەلایەن لایەنی پەیوەندیدارەوە بۆ ئەوەی کە لە کاتی ڕووداوی نەخوازراوە بەکاری بهێنن و خەڵکی لێ ئاگادار بکەنەوە. ئەگەر گوێویستی ئەو زەنگە بوون ئەمڕۆ نزیک کاتژمێر 11 هیچ مەترسییەکی نییە و تەنها بۆ تاقیکردنەوەیە. بەڵێ ئازیزان، تەوەری سێیەمیشمان وەکو وتمان تایبەتە بە فریاگوزاری سەرەتایی لە کاتی ڕووداوە نەخوازراوەکان. بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز ڕائید ئاراممان کردووە، وتەبێژی فەرمانگەی بەرگری شارستانی سلێمانی. زۆر زۆر بەخێر بێی کاک ڕائید. خێرێ کاک ئارام گیان. خۆشحاڵ بخێر بێت. ئاستی ڕووداوە نەخوازراوەکان لە شاری سلێمانی چۆنە؟ زۆر سپاس بۆ بەرنامەکەتان، زۆر سپاس بۆ بانگهێشتەکەتان. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی پارێزگای سلێمانی بە بەردەوامی لە خزمەت هاوڵاتیانی شارە خۆشەویستەکەی خۆمانین. هاوڵاتیانی خۆشەویست لە هەر کاتێک تووشی ئیشەڵا تووشیەوە نابن، ئەگەر تووشی ڕووداوی نەخوازراو بوون هەموو کات 24 کاتژمێر لە بە درێژایی ڕۆژەکە بە شەو و بە ڕۆژ ئەتوان پەیوەندی بکەن بە هێڵی گەرمی ژمارە 115. ئێمە من ئامارێکتان ئێمە لە ساڵی 2019 ئەم دوو سێ ساڵەتان ئێمە یەک ئاماری پێشتریشمان لە بەردەستایە. لە ساڵی 2019 4146 ڕووداومان هەبووە بە درێژایی ساڵەکە. بەس خۆشبەختانە ئەم ئامارانە ساڵ بە ساڵ کەمی کردووە بۆ بە 3000 2000. لە ساڵی 2022 بە درێژایی ساڵەکە بۆ بە 1634 ڕووداومان هەبووە. یعنی لە کەمترین ئاستە بەراورد بە پێشووتر. تا لە ساڵی 2019 کە 4146 بۆ بە 1600، یعنی بۆ بە یەک لەسەر چواری ڕووداوەکان کەمی کردووە. ئەمیش لە خۆشحاڵی، ئەمیش لە ئەنجامی چیەوە بۆ لە ئەنجامی ئەو خولوانانەی کە بەڕێوەبەرایەتیمان بۆ سەرجەم شوێنە گشتیەکان، بۆ فەرمانگە حکومیەکان، بۆ قوتابخانەکان، بۆ هەر کەسێک و لایەنێک کە بێت ئێمە ئامادەین وەکو بەڕێوەبەرایەتی خولوانی پێ بکرێن سەبارەت بە ڕێنمایەکانی خۆپارێزی. و ئەمە یەک. دوو، ئەو لیژنانەی کە لە بەڕێوەبەرایەتیمان هەن، لیژنەی پشکنینەکان کە سەردانی شوێنە گشتیەکان ئەکەن و سەردانی ئوتێل، بەنزیخانەکان، باڵەخانەکان، هەتا مارکێت و دوکانەکان ئەکەن بۆ ئەوەی کە مەرج و ڕێنمایەکانیان پێ جێبەجێ بکرێت. سێ، ئێمە لە لیژنەکە هاوبەشەکانی قایمقامیەت دوو لێسادا دوو برا ئەفسەرمان هەیە لەوێ هەیە کە وەکو لیژنەیەکی ڕەقابی چاودێری سەرپەرشتی ئەکەن بۆ یانی دوای لیژنەکانی خۆمان ئەوان وەکو لیژنەیەکی ڕەقابی چاودێری ئەو شوێنانە ئەکەن بۆی دڵنیابوونەوە لە مەرج و ڕێنمایەکانی بەرگری شارستانی. زۆر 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 باش. لە ئێستایا خەڵک بەهۆی ئەو ڕووداوی بوومەلەرزەی کە لە وڵاتی سووریا و لە وڵاتی تورکیاش ڕووی داوە ترسێ لە دڵیان نیشتووە. ئەگەر ئەوەمان بۆ ڕوون بکەیتەوە هەرێمی کوردستان تا چەندێک معەڕەزە بۆ ئەوەی تووشی ڕووداوێکی وا ببێت؟ ڕووداوی سروشتی زەمین لەرزە تاکە ڕووداوە لە تەواوی جیهانە کە هەستی پێ ناکرێت کەی ڕووەیات، پێشبینی ناکرێت. ڕووداوەکانی کە توانی ئامادەکاری بۆ بکەی ئەزانی ئێستا ئێمە لەمە دوا چی، ئێستا بەفر باریوە ئێمە پێشبینیمان بۆ کردووە، ئامادەکاریمان کردووە کو بەڕێوەبەرایەتیمان بۆ ئەچینە ماوەیەک ئەچینە وەرزی بەهارەوە باران زۆرە بێت و لافاو پێشبینی ئەکەین کە لافاو ڕوودانی لافاو زۆر بێ ئامادەکاریمان بۆ کردووە. بەس تاکە ڕووداو کە پێشبینی پێ ناکرێت ڕووداوی زەمین لەرزەیە. ئێمە بەڕێوەبەرایەتیمان وەکو ئەرکێکی بەرپرسیارەتی خۆی بە فەرمانی بەڕێز بەڕێوەبەری بەرگری شارستانی بە هامانگی ڕێکخراوی گەشەپێدانی مەدەنیەت CDO چەند ڕۆژێکە و دوێنێش حملێکمان حملەی بڵاوکردنەوەی ڕێنمایی خۆپارێزی لە کاتی ڕوودانی بوومەلەرزەدا بوو بە هاوڵاتیان بە ئۆتومبێلەکان لەسەر شەقامەکان دابەش کران لەلایەن کارمەندەکانمانەوە بۆ ئەوەی کە هاوڵاتی بەرچاوڕوونییەکی هەبێت چی بکات ئەگەر لە کاتی ڕوودانی بوومەلەرزەکەدا. مەجموعەی ڕێنمایی باشە هاوڵاتی ئێمە لە پەیجەکەی خۆشمان هەر بڵاومان کراوەتەوە ئەگەر هاوڵاتی بیخوێنێتەوە و تەرکیزی لەسەری بێت لە کاتی ڕوودانەکاندا چونکە نەشڵەژێ و هێمن بێت لەسەر خۆ بێ پارێزراوە بێت لەوەی کە هیچ مەعلوماتێکی نەبێت. بەڕاستی من یانی ئەمەوێ بچمەوە سەر ئەو خاڵەی پێشوو زۆر جێگەی دڵخۆشیە لە 4000 حاڵەتەوە ڕووداوەکان کەم بنەوە بۆ هەزار و ئەوەندە باشتر نییە پێش ڕووداوەکان چۆن ئێستا خۆتان ماندوو کردووە ڕێنمایی بڵاوەکەنەوە ئەمە زیاتر بکرێ؟ بۆ نمونە ئێمە هاوینێکی درێژمان لەبەر ئاگر کەوتنەوەمان هەیە دواتر گەشتیارێکی زۆر هەیە دیسانەوە زستانێکی درێژمان هەیە لافاو ئەمانە هەمووی پەیوەندن بن بە ڕووداوەکانەوە تا چەند گرینگە یانێ لایەنە پەیوەندارەکانی تر هەماهەنگی بەرگری شارستانی بن خەڵک هۆشیار بێ بۆ ئەوەی ئاستی ڕووداوەکان کەم بکرێنەوە. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی درێخیمان نەکردووە و بەردەوامیش ئەبین لە هەر چوار فەسڵەکەیە، یانی باسی فەسڵەکان چونکە ڕووداوەکان بەپێی فەسڵەکان ئەگۆڕێ، لە شوێنێک بۆ شوێنێکیش ئەگۆڕێ. ئێمە بەپێی ئەوە لە هەر چوار فەسڵەکەیە درێغیمان نەکردووە پێش ڕوودانی فەسڵ. ئێستا من لە پایزان من مەعلوماتێک تێمە لە پایزان بەڕێوەبەرایەتیمان بە ئەرکێکی سەر شانی خۆی هەڵەستێ نووسراوەکە بۆ پارێزگای سلێمانی بە مەبەستی ئەوەی کە لە پارێزگا و ئاگاداری سەرۆکایەتی شارەوانی بکرێت بە مەبەستی پاککردنەوەی مەنهۆڵی کۆڵانەکان و شەقامەکان. بۆ لە پایزا هاوین ئەگەر ئەو مەنهۆڵانە گیرابێ بەردێک یان هەر پیسی خۆڵ و خاشاکی تیا بێ ئیتر بۆ یەکسەر تووشی حاڵەتی ڕووداو و گیرانی مەنهۆڵەکان نەبین. لە هەموو فەسڵەکان ئێمە لە هەموو ڕووداوەکان پێش ڕووداوەکان ئامادەکاری خۆمان ئەکەین. ئێستا باسی بوومەلەرزەمان کرد پێشتر ئەوەتا دوێنێ ئامە جێگەی دەستخۆشیە. بەڵێ بەڵێ بینیمان چالاکیمان بینی. بەڵێ بەڵێ. وەکو ئەرکێک هەستاین بەوە و ئەرکی کەشمان نەبێت زیاترمان نەبێت ئەوە نەبێ ئەمەیان کۆتا ئەرک بێت بە بەردەوامی ئەرکەکەین بە نیسبەت بەڕێوەبەرایەتیەکانەوە بەڕاستی من دەستخۆشیان لێکەین سەرجەم بەڕێوەبەرایەتیەکان لە کاتی پێویستیەکەی بە داوامان نەکرد بە زووترین کات بە هانامانەوە هاتوون هەستاون بە ئەرکی خۆیان بۆ حاڵەتی بوومەلەرزەش ئەگەر مەعلوم بێ لە لای بەڕێزتان چەند ڕۆژی پێشوو کۆبوونەوەی کرا سلێمانی کرا بە پێنج zone ەوە. ئەم zone انە کە دابەش کراون بە هەر یەکە لە لای برا ئەفسەرێکی خۆمانە، ئەم برا ئەفسەرانە هەموومان لەژێر ئەم zone انە لەژێر سەرپەرشتی بەڕێز بەڕێوەبەری بەرگری شارستان نەبێت بۆ حاڵەتی بوومەلەرزە ئەگەر ڕووداوێک ڕوویدا دەست بەجێ بە ئاسانی ئیشەکان بکرێت و هەموو بەڕێوەبەرایەتیەکانیش هاوکار بن و هەر لەژێر فەرمانی بەڕێز بەڕێوەبەری بەرگری شارستانی بن. کاک ئارام سەبارەت بەو ڕێبایەی کە بڵاوتان کردۆتەوە خۆی لە چیا ئەبینێتەوە بۆنمونە هاوڵاتیەک لە ماڵەکەی خۆیا ئەگەر خوا نەخواستە توشی ڕووداوێکی لەو جۆرە بۆیەوە چۆن هەوڵ با فریاگوزاری سەرەتایی بۆ خۆی بکات بەلانی کەم ژیانی خۆی یا ژیانی ئەندامانی خێزانەکەی بپارێزێت. لە کاتی ڕوودانی بوومەلەرزەدا ئێمە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین، ڕووداوێکی سروشتیە و ترسێنەریشە با ئەوە ناشارینەوە، بەس هەتا بتوانێت نەشڵەژە و هێمن بێت، هەتا بتوانێت بە هێمنی لەسەر خۆی بێت دەرەوەی لە باڵەخانەکەی بێ یاخود لە ماڵەکەیا بێت. دوو، بە هیچ شێوەیەک هەوڵ نەدا بچێت بۆ نهۆمەکانی سەرەوە یاخود سەربان بڵێ مەبەستی پاراستنی. ئەگەر ئەمانەی پێ نەکرا توانی بچێتە ژێر مێزێکەوە یاخود بچێتە پاڵ شتێکی سابت و جێگیر لە ژوورەکەیە، بۆ نموونە سەلاجەیەکە، کانتۆرێکە، ئەمە ئەمە گۆشەیەک دروست دەکات لە کاتی داڕمانی سەقفەکەدا لەو سووچی گۆشە ئەم پارێزراوتر ئەبێت. دوو، ئەگەر لە دەرەوە بوو هاوڵاتی خۆی لە کاتی ڕوودانی بوومەلەرزەدا دوورکەوێتەوە لە ستوونی کارەباکان، لە هێڵی کارەباکان، ئەمە ترسی ئەوان هەیە پچڕانیان هەیە و دوورکەوێتەوە لە دارە بەرزەکان کە مەترسی ئەوەیە دووبارە بشکێن و بکەون بە لایەوە بەر هاوڵاتیەک بکەوێت. ئەگەر هاوڵاتی لە ناو ئوتومبێلدا بوو چی بکات؟ ئەگەر لە شوێنێکی چۆڵدا بوو ئوتومبێلەکە وەسێنێت و لە وەستان ئەوەستێت. ئەگەر لە نزیک بەرزە پردێک بوو یاخود لە نزیک tower ێکی کارەبا بوو بە ئوتومبێلەکە لەسەر خۆ بە بێ شڵەژان دوور بکەوێتەوە لەو ستوونە. ئەمە وەکو ڕێنمایەکی سەرەتایی بۆ هاوڵاتیانی خۆشەویست. لە ناو ئۆتۆمۆبێل بوون بە پێی ئەو ئەوی case انە یاخود ئەو زانیاریانەی ئێوە کۆتان کردۆتەوە باشترە لە ناو بمێنیتەوە یاخود لە دەرەوە بی باشترە چونکە جاری واش هەیە ڕۆچوون ڕووەدا ڕەنگە ئەگەر لە ناو ئۆتۆمۆبێلەکە بی. لە کاتی زەمین لەرزە هاوڵاتی ئەگەر وەک وتم پێشتر وتم ئەگەر لە شوێنێکی چۆڵا بوو سارەکەی بۆ سێنێت و بێتە دەرەوە لە ئوتومبێلەکەی جاری وایە لەوەچێ پشتێک بەر ئوتومبێلەکە و سەقفی ئوتومبێلەکەی بکەوێ ئەمە لە ناو بێت بۆتە گیرخواردنی لە ناو ئوتومبێلەکەتا یان گیان لە دەستدانی بۆیە باشترە بێتە دەرەوە بەڵام ئێمە وتمان ئەگەر دوور کەوێتەوە ئەگەر نزیک tower ێکی کارەبا بوو یاخود لە نزیک بەرزە پردێ بوو یان لە ناو تونێلەکانا بوو جاری وایە ئێمە تونێلمان هەیە لە کاتی زەمین لەرزە هاوڵاتیەکە بە تا بتوانێت بێتە دەرەوە کە هاتە دەرەوە ئینجا لە ئوتومبێلەکەی دابەزێ و دوور کەوێتەوە لە ئوتومبێلەکەی. زۆر باشە کاک ئارام ئەمە جگە لە بوومەلەرزە کۆمەڵێک ڕووداوی سروشتی ترمان هەیە بۆ نموونە لە کاتی بارانبارانی زۆرا جاری وا هەیە لافاو دروست هەبێ لە لەوانەیە لە شاری سلێمانی ئەم شتە کەمتر بێ سوپاس بۆ خوا بەڵام لە بەعزە شوێنی ترا ئەم شتە هەستی پێ ئەکرێ هاوڵاتی لەم کاتەیا چی بکا باشە؟ ئێمە ڕێنماییمان بۆ هاوڵاتیان وەک پێشتر باسم کرد دایمە لە page ەکەی خۆمانە update ئەکرێن و ئەو خولوانەکانش دایمە بەردەم ئەکرێن. سروشتی جوگرافیای سلێمانی خۆشبەختانە وا هەڵکەوتووە کەمترین لافاوی تیا بێ بۆی بەرز و نزمیەوە بەس بێبەش کەمیش نەبووە لەوەی کە لافاو بەڵێ ئێمە داوامان لە هاوڵاتیانی خۆشەویست هەیە لە کاتی دروستکردنی خانووەکە یاخود باڵەخانەکەی حسابی پێش وەخت یان ئێمە کە دروست کرابوو حسابی دروست نەکرابوو حسابی بۆری مڕەجەع کە سیستەمێکە لە بۆری ئاوەڕۆی ماڵەکە دائەنرێت بۆی ئاوی ناو مەنهۆڵەکان کە کاتێک پڕە بن نەگەڕێنە ناو بینا و یاخود ناو ماڵەکەوە. دوو، لە وەرزی پاییزدا هەوڵی پاککردنەوەی حەوشە و سەربانەکان بدە بۆی مەنهۆڵ و ئاوەڕۆکانی نەگیرێن. دوو، ئەو نهۆم یاخود ئەو گەڕاجانەی کە لە ئاستی شەقامەکە نزمترن. ئێمە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین بۆی سەلامەتی خۆی بۆی ئەو نەچێتە ئەو نهۆمەی کە لە ئاستی شەقامەکە نزمترە یان خود گەراجەکە حەوزێکی مەتر بە ڕاو دروست بکات لە گەراجەکە یان مزاخێکی تێدا دابنێ ئەگەر ئاو چووە ناو ئەو حەوزە ئۆتۆماتیکیان خۆی ئاوەکە هەڵباتە دەرەوە. دوو ئەگەر ئەم ئاو چۆ ماڵەکەی ئێمە هەتا ئێستا ئەمە ئەگەر ئاو چۆ ماڵەکەی یەکەم ئیشێ بیکا هەوڵ بە سەرچاوەی کاربا بکوژێنێتەوە بۆی تەزووی کاربا نەگات بە ئەو کەسانەی کە لەویانان ئەگەر ئەمانەو هیچ پێ نەکرا سەلامەتی خۆت و ماڵ و منداڵەکەت لە پێش هەموو شتێکەوە بتوانە بێیتە دەرەوە و پەیوەندی بە ژمارە 115 بکە ئێمە تیمەکانمان ئەگەنە ئێوە چارەسەری ڕووداوەکەی بۆ کەین. ژمارە 115 تەنها لە سنووری پارێزگای سلێمانی یان لە هەموو هەرێمی کوردستان یان؟ هەموو هەرێمی کوردستان ژمارە 115 یە. بەڵام ئیتر ئەچێتە نزیکترین ئەو نووسینگەی با بڵێن لە سلێمانی تەلەفۆنکەی لە سلێمانی وەڵام ئەدرێیتەوە یان لە سنووری هەولێر؟ ئەو بەپێی تۆڕی هێڵەکانی هێڵەکانە لە کوێ پەیوەندی کەی پەیوەندی بۆ گوازێتەوە بۆ زۆر باش. بۆ شوێنە. بەداخەوە قەیرانی دارایی و کۆمەڵێک گرفت بەرۆکی زۆربەی کەرتەکانی حکوومەتی گرتووە، ڕەنگە زۆر پێشکەوتن تێیاندا کە هەبوو کەمێک کاڵ بووبێتەوە. توانین بڵێین بەرگری شارستانی بە گشتی ئەوەندەی زانیاریتان هەبێت لە هەرێمی کوردستان و بە دیاریکراویش بەڕێوەبەرایەتی گشتی بەرگری شارستانی سلێمانی ئەوەندە توانای مرۆیی و کەرەستەی بەرگری فریاگوزاری هەیە خوانەخواستە لە ئەگەری ڕوودانی حاڵەتێکی نەخوازراو هاوڵاتیان دڵنیا بکەینەوە بەڵێ ئەو توانایەمان هەیە بتوانین بە خێرایی بگەین ئەمە نمونەیشمان هەیە دەستان خۆش بێ ئەمە پیاهەڵدان نییە. توانای وەزع باشە یانی حکومەت توانیوێتی دەمتانەوە بێ؟ دڵنیایی بە هاوڵاتیانی خۆشەویستین هەرچەند زروفەکانی دارایی حکومەت هەر چۆنێک بێت ئێمە توانەوە دڵنیایی بە هاوڵاتیانی خۆشەویست بدەین شەڵا کەس پێویستی بەوە نابێت کە پێویستی بە تیمەکانی بەرگری شارستانی بێت لە هەموو بوارەکانە هەر کاتێک پێویستیان پێ بوو هەرەوەنەی پەیوەندیەکیان کرد ئێمە لە خزمەتیان نابین ئێمە وەکو کەل و پەل پێویستیمان لەبەر دەستایە ئێمە خۆشبەختانە ئەگەر بیستی بێتان حەو ئۆتۆمبێل لە جۆری تۆیۆتا لاند کروزەر کە لەناو هاوڵاتیان بە میک زەمینی مەشهورە تازەترینیان کە بۆمان هاتووە ئێمە بە فەرمانی بەڕێوەبەز کرا وەکو تیمێکی فریاگوزاری سەریع لەسەر شەقامەکانی سلێمانی وەکو مەفرەزە دابەش کراون و دانراون، هەر کاتێک هاوڵاتی پێویست بێت بە زووترین کات ئەمانەگەن هەتا نزیکترین بنکە ئەگاتە شوێنی ڕووداوەکە وەکو هاوکاریان بێت. زۆر باشە کاک ئارام ماوەی پێشوو ڕووداوی نەخوازراو زۆر بوون بەهۆی غازی ناو ماڵانەوە ئێستا ئەو ڕووداوانە چۆنن لە بەتایبەت لە ناو شاری سلێمانیە کە بەڕێوەبەرایەتیەکەی ئێوە لێی پەیوەندیدارە ئایا ئەم ڕووداوانە ماون یاخود کەمی کردووە؟ ڕووداو هەر ئەمێنێت ئەگەر بڵێی نامێنێ نا هیچ ڕووداوێک بنبڕ ناکرێ بە تەواوەتی بڵێ 100% بەس ئێمە ڕێنمایی بە هاوڵاتیانی خۆشەویست دێنین دوو نیزام لە بەکارهێنانی غازا هەیە غازی بتڵی ماڵان کە ئەمە ئەکسەرێتی ماڵ شاری سلێمانی ئەمە بەکار دێنێت و نیزامێک سیستەمی غاز کە ئەمە لەلایەن کۆمپانیا ئێمە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین. ئەگەر سیستەمی غازی LPG و هەیە تکایە با لە ڕێی کۆمپانیا مۆڵەتدارەکانەوە بن چونکە ئەگەر لە کەسانی غەیری ئەو کۆمپانیانە بێت نەتیجەیەکی باشی نابێت وەکو ڕووداوانەی کە لە پێشتر ڕوویان داوە بەداخەوە هەردووکیان بەدەر لە کۆمپانیاکان کە دانرابوون تەئسیسەکەیان کرابوو ئێمە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین ئەتوانم ڕێنمایەکیش لەم لە لای بەڕێزتانەوە ئەگەر هاوڵاتی گوێی لێ بێت لە کاتێک کە چوویتە ماڵەکەت یاخۆ چوویتە شوێنی کارەکەت هەستت بە بۆنی غاز کرد دووسێ خطوە هەیە بیگەرە بەر بێ بێ یەکەم یەکەم خطوە کە ئەیکەی نەشڵەژێی هێمن لەسەر خۆ دووەم سەرچاوەی غازەکە چ بتڵ بێت یاخود بە قوفڵی یەدەویەکە دەستیەکەی ئەی سیستەمی غازەکە هەبوو بیگریتەوە بۆی قەتعی غازەکە بکەی بە هیچ شێوەیەک نە گڵۆپ نە ساحیبە نە پانکاڵ کەی بە مەسەوەی کە ئەم غازە بڵاو بێتەوە بۆنەکەی نەمێنێت یان نەکە چونکە بەسیترین شەرارە تەقینەوە دروست دەکات. چوارەم هەنگاو کە ئەیکەیت کردنەوەی دەرگا و خود پەنجەرەکان بە مەبەستی هەواگۆڕکێ و چوونە دەرەوەی ئەم غازەی کە قەتیس ماوەتەوە لەو ژوورەیە. کاک ئارام زانست زۆر پێشکەوتووە زۆر کەرەستە و وەسایل و ئامێر هاتوون هاوکاری مرۆڤەکان ئەکەن لە کۆمەڵێک حاڵەت و بارەدۆخی ناخوازراوە تیمەکانی بەرگری شارستانیەتی لە جیهانا ئێوە لینکتان لەگەڵ پێشکەوتنەکانی بەرگری شارستانی جیهانی هەیە یاتە لە وڵاتێکی پێشکەوتوو ئەو کەرەستانەی کە بەکارێن ئەو ئامێرانە یان تەنانەت کۆمەڵێک ئاژەڵی زیرەک وەکو سەگ بەکارێنن لە کۆمەڵێک حاڵەتا بۆ یارمەتیدان ئاستی بەرگری شارستانیەتی لە بە کوردستان بە گشتی و بە تایبەتیش بەڕێزتان لەبەرەوەی لە پارێزگای سلێمانین کەرەستەکان ئەگەنە لاتان ڕاهێنانتان پێکرێتان برنە دەرەوە بۆی ئەو ئەو تەکنەلۆژیا و پێشکەوتنانە. وەکو ڕاهێنان ئێمە ئەتوانم دەستخۆشی بکەم یانی زۆربەی برا ئەفسەرەکانمان دەوراتیان بینیوە لە دەرەوەی وڵاتی عێراقیش یان نەگەن لە دەرەوەی هەرێم حتا لەم ماوەی پێشوشا چەند برا ئەفسەرێکمان ڕۆشتنەتە دەرەوە لە بەغا دەورا بینن لە هەولێر لە ڕێی مامۆستایانی بیانیەوە کە دەورا ئەکرێتەوە برا ئەفسەرەکانمان و کارمەندەکانمان بە بەردەوامی دەورا بینن لە ڕێی کەلوپەلەکانیش کەلوپەلەکانمان هەتا ڕادێکی زۆر باشن و لە ئاستی وڵاتە پێشکەوتووەکانیشن. ئەمە جێگەی خۆشحاڵیە دەستتان خۆش بێت. بۆنمونە ئێستا ئەو ئۆتۆمبێلانەی کە ئاگرەکوژێنەوە ئاگرکوژێنەوەکانتان. ئاستیان چۆنە یاخود کوالێتیان چۆنە ئەتوانن بە ئاسانی فرای ئاگرێکی گەورە بکەونەوە کە مەسەلەن لە شاخی گۆیژە بکەوێتەوە یان لە خانوویەکی گەورە بکەوێتەوە. ئێمە ئوتومبێلەکانمان باشن بەس بە نیسبەت ڕووداوی ئاگری گەورە کە ئێمە دەرەچین بۆ ڕووداوی یانی یەکەم تیم کە ئەگاتەوێ مەوقیفی خۆی مانایەتێ کە مەوقیفەکەی مانایەتێ ئەگەر هەنێ ئاگر هەیە نەک تیمێک نەک دوو تیم جاری وایە بە حەوت تیم بە هەشت تیم ئینجا ئەچنە سەر ئەو ڕووداوە بە ئاسانی و بە هەموو ئەو وەسیلەی کە لەبەر دەستیانە ئاگرەکە کۆنتڕۆڵ ئەکەن. زۆر باشە کاک ئارام لەو چەند خولەکە کەمەی ماومانە ئێمە ئەو دەرفەتە دەین بە بەڕێزت ئێرە وەکو سەکۆیەک هەر پەیامێک هەر ڕێنمایەک هەر قسەیەکت هەبێ بۆ هاونیشتیمانیانمان بۆ هاوڵاتیانمان لێرەوە بتەوێ پێیان ڕابگەیەنی و گەر قسەیەکیشت مابێ بە ئێمە یاخود بۆ بینەرانی بکەی لە خزمەتتا بین. سپاس بۆ ئێوە، ئێمە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین ئەم ڕێنمایانەی کە بەڕێوەبەرایەتیمان بڵاوی ئەکاتەوە یاخود هەر لە هەر شوێنێکەوەی کە ئەیبیستیت تەنها بۆ سەلامەتی خۆتە، بۆ سەلامەتی خۆت و ماڵ و منداڵتە، بۆ سەلامەتی مادیتە چ ماڵەکەت بێت چ ئوتومبێلەکەت بێت یان شوێنی کارەکەت بێت. ئێمە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین ئەو ڕێنمایانە بە تەواوەتی جێبەجێ بکە. هەمی بۆ سەلامەتی خۆتە دووبارە ئەیڵێمەوە هەنێ هاوڵاتیمان هەیە بەداخەوە بەتایبەت کە لە لیژنەکانمان سەردانیان ئەکەن وازانێ کە ئەمە بە زۆر پێ ئەکرێ نەخێر ئەمە بە زۆر پێو ناکرێ ئەمە بۆ سەلامەتی خۆتە بۆ دڵنیابوونەوە لە خۆتە ئێمە هاوڵاتی هەتا تووشی ئەو ڕووداوە نەبێ نازانێ ئەم ڕێنمایانە چەند بەسوودە و چەند گرنگ بووە لە لای. سپاس بۆ ئێوەش. سپاس بۆ تۆش کاک ئارام گیان دەستەکانت خۆش بێ. زۆر زۆر سپاست دەکەین. سپاس بۆ بەڕێز ڕائید ئارام عەلی وتەبێژی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سلێمانی.